لاماوی دو روژی رابردو دا میدیا کن و سوشیل میدیا چانه خسته سر گران کدکنی پارتی لناوچه سوز اوان با اولاتیان رون کرده و پارتی لگلوی کرسی زیاد کرده و بلام لروی دنگدر دو راوش ماری کی زور دنگدری لیکم با تو نگ هر لسلیمانی بلکو لسر تاثری هرمی کردسان خلق لی نارازیه و لسلیمانی دستی کدو با گران کاریو بر پرس حزبکانی ناوچکا دا گارد وگ بر پرسی لقی پارتی لا حلبچه ایدی پارتی سنوری که با آرام گرتن لگل بلاو کرده و جمارو دا تاو زانیاری و حوالی میدیایی لباره حزبکه و رون کرده و چیم بلاو کرده و لو باره و کارجر که لقی حلبجه بناوی نوردین بشاردی با توندی هرشی کرده سر میدیا و دلید بشکل میدیایی نیار و سیبر و بندیوار کوتونه تا فال گرتنه و لسر آلوگوری ناو ارگانکانی پارتی لسلمانی و حلبجه پیشموشت پیویست و بزانن که گرانکاری لای پارتیشتی که نامونی و هرکاد ویستویتی با برجواندی زانی و بریاری آلوگوری داو و پیچنو چون جبجک داو و پیویستی جنی خلق بازاری سردوسری خوی با انجام دانی گرانکارکانی پارتی گرم کدو اگر امو حزبکانی کردوسان 30 کرسیانی ناو پارتی به تنها 33 کرسی ناو ام حالتا پیروز بایو دست خوشی با همو کادر و اندام و لانگرو دنگدرانی خوی هی نگی جراعت لای پارتیکان بریار لمرجع و درچه و کات یک مرجع باو جور بریار یک دردکا تواوی کادرانی پارتی لسر سریان دایدانید ملکات یک داش ماری که زور لاولاتی کردستان و اگ آماجه یک بونمانی متمانین با حزبکانی کردستان نچون لسر صندوقگانی دنگدان بجداریان لحل بجار نپیش وقتی که عراق نکد که رجه دنگی بوتل کراو بایکوت لحفته با هشتا لسطی دنگدرانی هرمی کردستان دبون. امش کردانوی فروشنی نوتی هرمی کردستان بر رگای ترچه و راگانی آبوری سربخو لسالی 2014 و 2013 انجامتانی ریفراندوم اک بو با اوی کردستان جابکاتو لعراق لسالی 2017. پیوندی نیوان عراق و هرمی کردستان خراب بو. تو خیداره هرمی کردستان خراب بو تا سلات دارکان نه انتوانی با پاره نود اداره هرمکه بدن کارگیشتا از تیگ موچه فرمان بران و ماموسایان کوتنا برمترسیو لسالک تا پینج بو شش موچه ور بگیر در انجامی امکارانج لدزدانی متمنه حزبکان و حکومت بو لای حالاتیانی کردستان هرچند حکومتی هرمی کردستان زور حولی دا ام حالانه چاک بکات و متمنه حالاتیان بدز بینه تو پاکیجی که بناوی چاکسازی لاموچه و بوجه و دهاتی هرمی کردستان لپرلمانی کردستان و پسند کرد. بلام تا استکاری گریکانی در نکوتو ندوخی آبوری هرمی کردستان باش نبونو. حولاتیان لطورک و ملایتیکان و دین پوستو صدان کومند عراستی حکومت دکن. بلین حکومت مبستی بونه اصایکان لرگی پاکیجی چاکسازی و به اصایی بکاتو رای گشتی کشبه دردانی پاره ولاتکه هیور بکاتو. موچه خاننشینی پرلمانتار کرا به یاسا و موچه خاننشینی وزیرکانش به یاسایی کرا. هزاران کس لپلی هوایی گوازران و بوناو فرمانگکان حکومتی هرمی کردستانو به اوی خزمتی راستقینان کرده بید خزمتکان لناو حکومت هجمار کرا. استاش هزاران وانه بیش بمانگانه کمتر لصد هزار دینار وانه دلینو و حکومت دلید توانه دامزراندری منیه. اما نه هوکاری شکستکان بون نک بر پرسکانی حیزب لمکاته دا للقو ناوچکانن که خلق لزونی سوز هر بدگمن دیان ناسنو دزانن کارکانیان چی؟ لاماوی دو روژی رابردو دا میدیا کن و سوشیل میدیا چانه خسته سر گران کدکنی پارتی لناوچه سوز اوان با اولاتیان رون کرده و پارتی لگلوی کرسی زیاد کرده و بلام لروی دنگدر دو راو جماره کی زور دنگدری لیکم با تو نگ هر لسلیمانی بلکو لسر تاثری هرمی کردستان خلق لی نارازیه و لسلیمانی دستی کرده و با گران کاریو بر پرس حزبکانی ناوچکا دا گارد وگ بر پرسی لقی پارتی لا حلبچه ایدی پارتی سنوری که با آرام گرتن لگل بلاو کردن و جمارو دا تاو زانیاری و حوالی میدیایی لباره حزبکه و رون کردن و ایچان بلاو کردن و لو باره و کارجر که لقی حلبجه بناوی نوردین بشاردی با توندی هرشی کرده سر میدیا و دلید بشکل میدیایی نیار و سیبر و بندیوار کوتونه تا فال گرتن و لسر آلوگوری
ناو ئۆرگانەکانی پارتی لە سلێمانی و هەڵەبجا. پێشەمووشت پێویستەوە بزانن کە گۆڕانکاری لای پارتی شتێکی نامۆ نیە و هەرکات ویستوێتی بە بەرژەوەندی زانیوە بڕیاری ئاڵوگۆڕی داوە و پێ چەند و چوون جێبەجێکراوە. بۆ پێویستیش نییە خەڵک بازاڕی ساردووسڕی خۆی بە ئەنجامدانی گۆڕانکاریەکانی پارتی گەرم بکاتەوە. ئەگەر ئەمە حزبەکانی کوردستان 30 کورسیان هێناوە، پارتی بە تەنها 33 کورسی هێناوە. ئەم حاڵەتە پیرۆزبایی و دەستخۆشی بۆ هەموو کادر و ئەندام و لایەنگر و دەنگدەرانی خۆی هەیە، نەک ئیجرائات. لای پارتیەکان بڕیار لە مەرجەعەوە دەرەچێت و کاتێک مەرجەع بەو جۆرە بڕیارێک دەردەکات، تەواوی کادرانی پارتی لەسەر سەریان دایدەنێت. ئەمە لە کاتێکدا ژمارەیەکی زۆر لە وڵاتی کوردستان وەک ئاماژەیەک بۆ نەمانی متمانەیان بە حزبەکانی کوردستان نەچوونە سەر سندوقەکانی دەنگدان. بەشداریان لە هەڵبژاردنە پێشوەختەکەی عێراق نەکرد کە ڕێژەی دەنگی بوچڵکراوە و بایکۆت لە 70-80 لەسەدی دەنگدەرانی هەرێمی کوردستان دەبوون. ئەمەش کاردانەوەی فرۆشتنی نەوتی هەرێمی کوردستان بە ڕێگای تورکیا و ڕاگەیاندنی ئابووری سەربەخۆ لە ساڵی 2014 و 2023 ئەنجامدانی ڕیفراندۆمێک بوو بۆ ئەوەی کوردستان جیابکاتەوە لە عێراق لە ساڵی 2017. پەیوەندی نێوان عێراق و هەرێمی کوردستان خراپ بوو. دۆخی دارایی هەرێمی کوردستان خراپ بوو. دەسەڵاتدارەکان نەیانتوانی بە پارەی نەوت ئیدارەی هەرێمەکە بدەن. کارگەیشتە ئاستێک موچەی فەرمانبەران و مامۆسایان کەوتنە بەرمەترسی و لە ساڵێکدا 5-6 موچە وەرگرت. ئەنجامی ئەم کارانەش لە دەستدانی متمانەی حزبەکان و حکوومەت بوو لای هاوڵاتیانی کوردستان. هەرچەندە حکوومەتی هەرێمی کوردستان زۆر هەوڵیدا ئەم هەڵانە چاک بکاتەوە و متمانەی هاوڵاتیان بەدەست بێنێتەوە. پاکێجێکی بەناوی چاکسازی لە موچە و بوجە و داهاتی هەرێمی کوردستان لە پەرلەمانی کوردستانەوە پەسەند کرد، بەڵام تا ئێستا کاریگەریەکانی دەرنەکەوتوون و دۆخی ئابووری هەرێمی کوردستان باش نەبوون و هاوڵاتیان لە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە دەیان پۆست و سەدان کۆمێنت ئاراستەی حکوومەت دەکەن. بەڵێن حکوومەت مەبەستی بوو نایاساییەکان لە ڕێگەی پاکێجی چاکسازیەوە بە یاسایی بکات و ڕای گشتی پشبەهە دەردانی پارەی وڵاتەکە هێور بکاتەوە. موچەی خانەنشینی پەرلەمانتار کرا بە یاسا و موچەی خانەنشینی وەزیرەکانیش بە یاسایی کرا. هەزاران کەس لە پلەی هەوایی گوازرانەوە بۆ ناو فەرمانگەکانی حکوومەتی هەرێمی کوردستان و پێ ئەوەی خزمەتی ڕاستەقینەیان کردبێت خزمەتەکەیان لە ناو حکوومەت هەژمار کرا. ئێستاش هەزاران وانەبێژ بە مانگانەی کەمتر لە 100,000 دینار وانە دەڵێنەوە و حکوومەت دەڵێت توانای دامەزراندنیمان نیە. ئەمانە هۆکاری شکستەکان بوون، نەک بەرپرسەکانی حیزب لەم کاتەدا لە لقوو ناوچەکانن کە خەڵک لە زۆنی سەوز هەر بەدەگمەن دەیان ناسن و دەزانن کارەکانیان چی.